کنسی کنگرەی نیشتیمانی کورد لە ئەمریکا و کەنەدا 24مین کۆنفرانسی ساڵانەی خۆی لە ژێر دوورشمی ئاشتبنەوەی نیشتیمانی کوردی بەرەو ڕوانگەیەکی یەکگرتوو سازدا. کۆنفرانسەکە لە میوانخانەی مەریاتی شاری واشنگتن دی سی لە 12-13 ئەم مانگە بەڕێوەچوو بە ئامادەبوونی ژمارەیەك لە کەسایەتی کورد. بە بەراوردکردن لەگەڵ کۆنفرانسەکانی پێشووترەی کنسی، ژمارەیەکی کەم لە ڕێکخراو پەرتە سیاسی کوردستانیەکان و دەرەوە بەشدار بوون. دکتۆر ئازاد مورادیان، سەرۆکی کۆمیتەی کوردی ئەمریکا بۆ دیموکراسی و مافەکانی مرۆڤ لە ئێران، بنکە لە کالیفۆرنیا، باسی لە کوردەکانی ئەمریکا و ئاستەنگەکانی گونجان لەگەڵ نەتەوەکانی دیکە لە ئەمریکا کرد. دکتۆر مورادیان، کە ئەندامی پێشووی بۆردی کنسیش بوو، دوودڵ نەبوو لە دەربڕینی نیگرانی خۆی سەبارەت بە بەشداری نەکردنی ژمارەیەکی زۆر لە ڕێکخراو پەرتە سیاسیە کوردستانیەکان لە کۆنفرانسەکەدا. ئەم شتە سابقەی نەبووە، بەڵام لە 3-4 ساڵی ڕابردووە. بڕێک بۆچوون هاتووە کە بەنزەریمەوە بۆچوونانە بۆچوونی کنسی نییە. یعنی کنسی هەروە کە عرزم کردن وەکو چەترێشێ بەسەر تەواوی ڕێکخراوە کوردیەکانەوە، بێ ڕێکخراوە کوردیەکان یا ڕێکخراوە سیاسیە کوردیەکان نوێنەری ئەو گەلەن، نوێنەری ئەو خەڵکن. بەڵام بڕێ بۆچوونی جیاواز هەیە کە نابێت ئێمە ئیتکامان بە ڕێکخراوەکان ببێت، دەبێت نزیک بینەوە بە خەڵک. ئەوە بوو کە کەسایەتییان داوت کردووە بە جێوەی کە ڕێکخراوەکان داوتکەن. وەختی واشێ وەختە کە دیت کەسایەتی داوتەکەی و بەها ئای بە گرروپێک یا ڕێکخراوێکی خاص ئەوانێک کە ئەو بەهایان پێنەدرا ئەوە نایەن. سامیل جۆردن، کە داکۆچیکارێکی دێرینی مافەکانی مرۆڤ و سەنجی تایبەتی دەخاتە سەر مەسەلەکانی مافی دەنگدان بۆ کەمەنەتەوەیەکان و هەروەها زۆر هەوڵی وەدەستێنانی پشتیوانی داوە بۆ ئەوەی وڵاتی یەکگرتوەکانی ئەمریکا داکۆچی لە مافە سیاسی و مەدەنیەکانی نوێنەتەوەیی بکات و بەجێ بگەیەنێت و هەروەها پشتیوانیەکی تایبەتی لە مافەکانی خەڵکی کوردستان دەکات. Was an opportunity for me to revive this notion of a US Kurdish solidarity initiative in order to present to the United States support from the people of the United States who've been educated to the facts of the state and conditions of Kurds, particularly in northern Kurdistan. سامیل جۆردن دەڵێت بەشداریم لە کۆنفرانسی کنسی دەرفەتێک بوو بۆ نوێکردنەوەی دەستپێشخەری هاوسۆزی ئەمریکا و کوردی کە لە کۆنفرانسی 2008 کنسی لە واشنگتن پێشنیارم کرده بوو، بە نیازی ئەوەی پشتیوانی خەڵکی ئەمریکا بخرێتە بەردەم حکومەتی ئەمریکا، واتە پشتیوانی ئەو خەڵکەی کەوە ئەو ڕاستیان بۆ ڕوومبۆتەوە لەسەر بار و ڕەوشی کوردەکان بە تایبەتی کوردەکانی باکوور. و دەڵێت ئێمە دەمانەوێت ئەزموونی ئەمریکایەکانی بە ئەسڵ ئەفریکایی لە ساڵانی 40 و 50 و 60 و 70 بەکار بهێنین بە حکومەتی ئەمریکای نیشان بدەین کە کوردەکانیش هەر هەمان شتیان لە کوردستانی باکووردا دەوێت، کە بە تەواتی گونجان و تێکەڵبوونە بە کۆمەلگای تورکی لە ڕووی کەلتوری و سیاسی و ئابووری و کۆمەڵایەتیەوە. هەروەها وەدەستێنانی پشتیوانی حکومەتی ئەمریکا بۆ هەندێ هەنگاوی تایبەتی لە سیاسەتی دەرەوەدا. For example, restraint of the Turkish military in case there is a conflict over Kirkuk. سامیل دەڵێت بۆ نمونە سنووردارکردنی لەشکری تورک لە حاڵەتێکدا ئەگەر هاتو شەر لەسەر کەرکووک ڕوو بدات، ئێمە دەتوانین خۆ لەوە لا بدەین. ئەگەر وڵاتی یەکگرتوەکانی ئەمریکا بەرپرسیارەتی بگرێتە ئەستۆوە بۆ سنووردارکردن و ڕێگاگرتن لە تورکیا، تەنانەت ئێران و هەر وڵاتێکی دیکەش لە خۆتێوەردان لەو کێشەیە، بۆ ئەوەی کوردەکانی عێراق و عەرەبەکانی عێراق بتوان ئەو مەسەلەیە بە ئاشتێنان چارەسەر بکەن. هەرچەندە کە ڕۆڵی ژنان و گەنجان لەو کۆنفرانسی کنسی کەم بوو، بەڵام ئەوەی کە بەشدار بوو کارێکی چاچێن ئەنجامدا لە ڕووی باسەکەی ئاشتبوونەوەی نیشتیمانی کوردی و مەسەلەی ژنان. یەک لەوانە خانم گوڵاڵە شەرفکەندی، ئەندامی کۆمیتەی ناوەندی حزبی دیموکراتی کوردستان، تشی خستە سەر زاڵبوون بەسەر کۆس وتەگەرەکانی بەردەم یەکێتی کوردەکان و بەتایبەتیش باسی کوردستانی ئێرانی کرد و لە وەڵامی پرسیاری ئەوەی ئایا زەمینە ئامادەیە بۆ یەکێتی لە نێوان ڕێکخراو حزبە سیاسیەکانی کوردستانی ئێران گوتی: گرنگەوەی ئەمە مکانیزمێک تعریف بکەین کە لە عینی حاڵدا کە حزبەکە دێت بەشدار دەبێ، ڕەنگە حزبەکە متفاوت بێ لەگەڵ کەسێکی وەک فەردی مستەقل لێ دادەنیشێ، بەڵام دەبێ هەمومان کە لە ژوورێ دێن بەیەکەوە دادەنیشین لە عینی حفزی وەی کە پێناسەی من وەک ئەندامێکی حزبی، ئەندامێکی ڕێبەری حزبێک، مەسەلەن سەرێک مەسایل دەگەڵ خۆی دێنێ و بەلەخرە سەرێک مەسایل بۆ من دەخوڵقێنێ، بەڵام وەختێک دێم لە ژووری کۆنفرانسەکە دادەنیشم دەبێ بتوانم ئەو لیباسەی داکەنم لە دەرکی ژوورەکەی بەجێ بێڵم لە ژوورەکەدا لە حقیقەتدا هەدفەکە و ئەو مەسایلێکە بۆم گرنگە دایبنێ. ڕۆژنامانی سربەخۆ بنکە لە واشنگتن دی سی جاک هەیز، کە راپۆرتەکانی لە زۆر دەستگادا بڵاو کراوەتەوە، ماوەی ساڵ و نیوێک لە دەڤەری ئامەد و شەرناخ
وەک ڕۆژنامەوان و وەرجێر و مامۆستایەک کاری کردووە و باسی هاتنەکایەکانی ئەم دوایانەی هەرێمی کوردەکانی تورکیای کرد بە تایبەتی گرتنی چالاکوانانی کورد و مافەکانی مرۆڤ لە تورکیا و گوتی لەلایەن پۆلیسی ئەو وڵاتەوە من وەک تروریستێک تۆمەتبار کراوم. Because I wrote about things like torture or state violence against Kurdish women or the way the Turkish army burns forests in Kurdish areas as a military tactic or the way they bomb civilians. دلیل لبر اوی من نوسراوەکانم لە سەرشتی وەک ئاشکەنجەدان و توندوتیژی دەوڵەت دژی ژنانی کورد هەروەها بەو شێوەیە کە لەشکری تورکی دارستانەکان لە ناوچەی کوردەکان دەسوتێنێت وەک تاکتیکێکی لەشکری یاخود بەو شێوەیە کە بردمانی ناوچە مەدەنیەکان دەکات لە باکووری عێراق. زعما خابن لتركيا اگر رخنا لا حکومت بگری او وقلا انگریچی تروریستی لقلم ددرید لا دوامی روجی کنفرانس کدا لسر روشی کردستان ایرانیش خانم گیسونیا بروبری ناوندی تومار کردنی بلگنا مکانی ما فی مروف لیران تشی و تاریخی خسته سر 1990 دادگاهی کردنی چالاکوانانی کمنتویکان لیران دا Over the past 2 years, we've had a focus on documenting human rights violations against the Kurdish minority in Iran. And so دلید لما وی دو سالی رابردو ناوانده کمان سنجی خستو بسر تو مارکردنی پیشلکانی مافی مروف دش بکمینه کردکان لیران دو اما دو راپورت من بلاو کردو تو لسر لسی داردانی کردکان لیران هم لسر تاوانکانی یکسر پاش شورشی ایرانو همیش او تاوانانی که بمدوانه رویان داوا خانم گیسو وتی تا بکرێت تاوانەکانی دژ بە مرۆڤایەتی بە زووترین کات و لە دەمی ڕوودانیدا تۆمار بکرێن بۆ ئەوەی بتواندرێت ببرێتە دادگای تاوانەکانی نێونەتەوەیی. ڕەوشی ئێستای سووریا و پەیوەندی ڕێکخراو و پارتە کوردیەکانی سووریا بە ئۆپۆزیسیۆنی سووریاوە بابەتێکی دیکەی باسی کۆنفرانسەکە بوو دکتۆر عەبدولحەکیم بەشار سەرۆکی ئەنجومەنی نیشتیمانی کوردی سووریا لە وتارەکەیدا باسی ڕەوشی کوردەکانی سووریای کرد. خلقه لسر رول کردانی لسانده اونو کرد کسر مرخواست پیشمرگن میرن ده شرط بسر دکوین بس وقتی تسر میزه سیاسی بسر ناکر و جاله ما خواست امرانگا کده بدن ما گو امانه لشگری خلقه بن امانه لشگری ملتی خواه و بسکرگان خواه پەیوەندی نێوان کوردەکان و ئەمریکا لەو کۆنفرانسی کەئینسی زۆر تشی خراە سەر و باس لەوە دەکرا کە هەوڵ بدرێت ئەو پەیوەندیانە بتەوتر بکرێن. ئالان عەتووف بەڕێوەبەری کاروباری گشتی لە نوێنەراتی حکومەتی هەرێمی کوردستانی عێراق لە ئەمریکا لەو بوارەدا باسی گرنگی پەیوەندیەکانی حکومەتی هەرێمی کوردستانی عێراق و ئەمریکای کرد. حکومەتی ئەمریکا لە ڕێوە پەیوەندیەکانیان بەهێز کردووە. بۆ نمونە کردنەوەی کۆنسوڵخانەی ئەمریکی بۆ یەکەم جار لە هەرێمی کوردستان لە پایتەختی هەرێمی کوردستان لە هەولێر یەکێکە لە ئاماژەکان و هەروەها هاتنی بابڵین بازرگانی ئەمریکی بۆ هەرێمەکە یەکێکە لە ئاماژەکانی تر کەمانە بۆ خۆیان بەڕاستی ئاماژەی نوێن هەنگاوی نوێن بەردەبازی نوێن بۆ هێشتنەوەی و بەرپەرەپێدانی ئەم پەیوەندیانی نێوان هەردوو لە بەرەو باشتر کە بەڕاستی بابڵین بۆ یەکەم جارە کە لە مێژووی هەرێمی کوردستاندا ئەم پەیوەندیانە ئاوا بەهێز بن. ئەلبەتە هەروەک زووتر ئاماژەمان پێکرد ژمارەیەکی کەم خەڵک بەشداری کۆنفرانسەکە بوو بەڵام لەگەڵ ئەوەشدا بۆچوونی جیاواز لەسەر ئەم کۆنفرانسی کێئێنسی دەربڕا نوێنەری بەدەپا لە ئەمریکا سینان ئۆنال بلێ ڕاستی ئۆرگانیزاسیۆنی کێئێنسی یەکێ هەرێ کەڤنێ لە باکووری ئەمریکایێ ji bo yekîtiya Kurda ji bo pirsçarê serkirina pirskirekê wan birekî demokratîk di rojhilata navîn de nîqaşê ku vêga di penela de tê kirin rastî gelekî giring in. Sebaret bi girîncî û piştîwanî li konferansekê KNC endaziyar hawar em boçûnê derbirî. من وەکو بزوتنەوەی گۆڕان لە 24مین کۆنفرانسی کێئێنسی بەشداریەکەم لە ئەمریکا بەڵام یەکەم جارمە هەرچەند 15 ساڵە لە ئەمریکام بەڵام خۆشحاڵم کەم دەرفەتم بۆ ڕەخساوە کە بەچای خۆم ببینم کە ئێنسی ئەو کارە باشاکە هەموو کوردەکان و پارچەکانی کوردستان لە ژێر چەتێکا کۆکاتەوە ساڵانە بەڕاستی ئێمە بێتە هۆی ئەوەی کە ئێمە لە نزیکەوە یەکتری بناسین لە نزیکەوە ئاگامان لە کێشەکانی کێشەنەتەوەتەکانمان بێ بەڵام لە هەمان کاتیشدا ڕەخنا لە شێوە و بەڕێوەبردنی کۆنفرانسەکە گیرا بە تایبەتی بەشداری ژمارەیەکی کەم لە گەنجان و ژنان لە کۆنفرانسەکەدا هێمن مامڕاش خوێندکاری خوێندنی ماستەر لە بواری ڕاگەیاندن لە زانکۆی جۆرج مەیسن لە ویلایەتی ڤەرجینیا
امر خراوا بتوانه رولی هبل دروس کردنی کادری تر رولی هبل دروس کردنی سرکردی تر هر وادست وستان نوستیتن و داخل دبا ام هولا استا زمی به لخلچی سیاست مدار و خلچی شارزا لبواری خدمت کردن با دوزی رواگلی کردستان جگه نگرانی که بمشوه چولا دی بینین و رژه کمی گنزان و جنانشی یک زاری نگرانتری کردوینا بگو من به پی هنده لبجدربانی کنفرانسکا زیاوازی نیوان اندامانی سرچی که انسی رنگدانوی هبو لسر بانگ گردون و بجداری کمالا کردیکان لکنفرانسکا دا دکتر کرمزگندی سروچی پیشو که انسی لگل اون نبو که زیاوازی لنیوان بوردی که انسی او کاریگری هبت ببتمای دابرانی که انسی لیکتری بناو های نهوینم راستی سهو بوا که تواوی لاین نکان لوانا لاین اسلامیش بانگ نکراون جیاوازی لبینی اندامانی بورد هیا بلام جیاوازی که لو دانیه ببیت اوی لیکتری دابرانی بوردی که انسی اوانش او اندامانی بوردی که انسیش وک هر خلکانه که دی که تیرامانینی خویان هیا بیرو بوچونی جدایان هیا بلام وای نبینم که جیاوازی که وا تون بیتن که ضرری به که انسی گیندوید لکوتای دوم روژی 24 کنفرانسی سالانه که انسی حل بجاردن انزام دراو هر دو پالیوراو با پوستی سروکاتی که انسی لقمان برواری و دکتور احسان عفرینی وگ یک دنجان هنو لکنفرانس زکبه بی دستکاری کردنی برنامه نوخوی که انسی بریار دره هر دو چین هاو سروک بنو لقمان برواری لباره چارسه کردنی که مکریکانی که انسی امی گود کنسی یعنی راستی رول که مزند بینیتن وکیل کومالگه ها کردیان کردستانی دا کنسی هر پارچه که کردستانه اندامه که خواهه هی یعنی تیکلیه من بلکی از کرده باشو جیم بس تیکلیه من گل خورتن گل باکور کردستان باکور اندامه های کردستان روژاوا یعنی تیکلیه و خورتن اندامه های روشالات یه باشو یعنی پریکا و برده هم دشین تیکلیت خو گلوان دزگاه کردستانی اول باکور باشور روژاوا روشالا چیکه و پتر تکلیت من خورتر بود با سال آینده و تا با سال 2013 دکتر احسان عفرینی که هاوسروچی که انسیا پستی سروکاتی دگرته استوا حیده کریم بشی کردیدنج امریکا لکنفرانسی که انسی